بە ناوی کوردستانی گەورە سلاو و ڕێز و خۆشەویستی بۆ هەموو خوشک و برایانمان لە هەموو کوردستانی گەورە، بە تایبەت ئەو شۆڕشگێڕان و چالاکوانە مەدەنیانەی کە لە هەموو بەشەکانی کوردستانی لە لەت و داگیرکراودا لە ژێر زەبر و زەنگی داگیرکەراندا لە بەندیخانەکانی دەوڵەتانی داگیرکەری کوردستاندا درێژە بە خەباتی خۆیان دەدەن و بەندیخانەیان کردووە بە سەنگەری بەرگری و خۆڕاگری لە پێناو دەستەبەرکردنی مافە ڕەواکانی گەلەکەمان. بۆ هەموو خوشک و برایانی ئازیزمان لە باکووری کوردستان لە ناو ڕیزەکانی هەدەپە و ئەو کەسانەی کە لە بەندیخانەکانی ڕژیمی فاشیستی تورکیەدا بەند کراون، ئێمە پێمان وایە ئەو ڕەوتە مەدەنیە، ئەو چالاکیە مەدەنیانەی کە هەدەپە لەم چەند ساڵی ئەخیردا لە دەوڵەتی تورکیە و لە باکووری کوردستان کردوویەتی، لە ڕووی زانستی سیاسیەوە لە ڕووی پراکتیکیەوە زۆر دەستکەوتی باشی هەبوو بۆ گەلەکەمان و جارێکیکە بە هەموو دنیا سەلماندووە کە کورد میللەتێکی ئاشتیخوازە، کورد گەلێکی مافپەروەرە و تەنیا داوای ماف و خواستەکانی خۆی دەکا. بۆیە ئێمە پشتگیری خۆمان لە هەموو گیراوانی سیاسی لە باکووری کوردستان دووپاتە دەکەینەوە و هاودەنگین لەگەڵ هەموو نیشتمانپەروەران و هەموو وڵاتپارێزان لە هەموو کوردستانی گەورە بۆ سەرکەوتنی گەلەکەمان و دەستەبەرکردنی ماف و ئاواتەکانی کە هەیانە. ئێمە دەستخۆشیتان لێ دەکەین و پاڵپشتیتان دەکەین و هیوای سەرکەوتنتان بۆ دەخوازین. دیارە ئەم مانگرتنانە بۆ دروستکردنی فشارێکە، گوشارێکە لەسەر دەوڵەتی فاشیستی تورکیا، بۆی کە زەبر و زەنگەکان لەسەر بنکە و بارگا و ئەندامانی هەدەپە لە باکووری کوردستان هەڵبگیرێت و ئەم حیزبە بتوانێت لە کەشوهەوایەکی ئازاد و دیموکراتیکدا درێژە بە کار و خەبات و چالاکی خۆ بدا و دەنگی ئێمەش وەک پارتی سەربەخۆی کوردستان لەگەڵ دەنگی خوشک و برایانمان لە باکووری کوردستان و بە تایبەتی ئەو ئازیزانەی کە لە بەندیخانەکانی ڕژیمی فاشیستی تورکیەدان.